نووسری عریزە بە سیستەمی ئەلکترۆنی لە ئاڵەبجا چوە بواری جێبەجێکردنەوە. وێ ڕایگلەیی و نیگەرانی لە زۆری نرخی نووسینی عریزە، هاوڵاتیان دەڵێن عریزە ئەلکترۆنیەکان لەی زۆریان تێدایە. سەرباری ئەوەش لەم قەیرانی داراییەدا بۆ هەر عریزەیەک 500,000 دینار وەردەگیرێت. یەکەم بەرژەوەندی تەنها چەند کەسێکی دیاریکراوە، کۆمەڵێک کەس لەم ئیشە بێبەشە بێت. دێچێت لەوانە عریزە نووسەکانە مسەوەرەکانن ئیستیساقەکانن. یعنی تۆ ئێمە پێشترە عریزەکە ئەمانوسی بە 3000، ئێستام عریزە بۆتە 15000. یعنی چەندین قازیان زیانی تەنها بە خەڵکی هاوڵاتیەکەوێت. کەسێکی ئەو تۆ ئیسفادەیەکی لێ ناکات لە خەڵکی مەدەنی، بەڵام تەنها ئەوانەیە کە لە پشتی ئەم کۆمپانیە تەنها ئەوانە سوودمەند دەبن. ئێستا ئەمانوسی بە 3000، چ ماقولێ بێ بە 15000 ئەم عریزەیە؟ لەبارەی زۆری نرخی عریزە ئەلکترۆنی پەیام پەیوەندی بە نوێنەری ئەو کۆمپانیایەوە کرد کە کاری عریزە نووسی پێس پێردراوە، بەڵام ئامادە نەبوو هیچ لێدوانێک بدات. هاوکات قایمقامی هەڵەبجا لەبارەی دەستپێکردنی سیستەمەکە و بۆ نیەڵە و گرانی نرخەکەی ئامادە نەبوو قسە بکات. هاوڵاتیانش دەڵێن پێشووتر عریزەیەکیان بە 3000 دینار دەنووسی، کەچی بەو سیستەمە ئەلکترۆنیە 15000 بۆ هەمان عریزە وەردەگیرێت. ئەوەش بە بارگرانی نوێ لەسەرشانیان ناو دەبن. ئێستا من هاتم عریزەیەک بنووسم، گەگەشت مەلاوتم لە عریزەیەک ئەمێ وەکالەتێک بکەم. عریزەکە خۆی 3000 بوو پێشتە، ئێستا ئەڵێ وەڵای گۆڕاوە درا بە کۆمپانیا بێ بۆ بە 15000 لە لای ئێمە نەماوە. ئێستا بێ بڕۆم عریزەیە بنووسم لە جاری 3000 15000 بم. چۆن بەرگرانی نیە؟ ئەمە بەرگرانی لە کاتێکە کە هیچ ژیانیش نەماوە، هیچ دەرامات تێک نەماوە. یعنی ئێستا من دوکانی ئاسگەریم، وەڵاهی لەوانەیە بڵێم 4 ڕۆژ 5 ڕۆژ ئەوێ لەحمێکم دانەگرساند و بای دینارێک ئیش بکەم. لەگەڵ ئەوەی شا ئێستا تێم عریزەیە 15000 نازای ئەم پارەشی بۆ کوێ؟ یعنی وای لێ هەوا کە هەواییە کە پلەی بڵن کە ئینسان هەڵیەمژێ هەواهی خوایە، وای لێەکەن کە هەمووی ئەم خەڵکە ئەبێ پارەی هەواش بات. یعنی بەڕاستی وای لێ هاتووە ئێستا جاران عریزە نووسەکان من ڕێزم هەیە بۆیان، دەستیان خۆش بێ، مانوو ئەبن، ئیشەکانە بۆ ئاسانەکەن. بەڵام لە هەمان کادا حکوومەت ئەبێ بە ما بچێتۆ کە نەیەڵێت ئەم بارگرانیە کە دوو مانگ جارێک مەعاشێکە دەهێنێ لە 120 لێبرن، لە 180 لێبرن، نازانم لە سادەکانی لێبرن. وای لێ هات ئێستا من دوو مانگە ئەو بەخەریکە دوو مانگی ڕێکە مەعاشم وەرنەگرتووە. بەڕاستی هەر بڕارێک لەو بڕارانە باگرانیە بۆ سەر هاوڵاتیان، چونکی ئێستا خۆی قەیرانێکی زۆر زۆر لە ئارایە، بێمووچەیی، بێئیش، بێکاری. جا لەسەری ئەوەشەوە ئەگەر ئەمە بکرێ بە سیستەم یا بکرێ بە پارەیەکی زیاتر، باگرانێکە بۆ سەشانی ئێمە بۆ هاوڵاتیان. پارێزگاری هەڵەبجا لە ڕێگەی تەلەفۆنەوە بە پەیامی ڕاگەیاند ئەو سیستەمە تەنیا فەرمانگەیدا دروست دەگرێتەوە. سەرەتای کاری کۆمپانیاکاش ئەزموونیە بڕیارە دواتریش لەگەڵ عریزە نووسەکان کۆبوونەوە بکرێ و ڕاوسەرنجەکانیان وەربگیرێت. ئەوەی جێگەی تێڕامانایەنانی و کۆمپانیا و سیستەمە نوێی دادنووسی لە کاتێکدایە خەڵک لە ناو چەندین قەیرانی دارایی و ئابوریدان و پیان وایە گۆڕینی سیستەمی نووسینی عریزە ڕێگەیەکی دیکەیە بۆ خاڵیکردنەوەی گیرفانی هاوڵاتی و دەوڵەمەندکردنی کۆمپانیاکان. سامر فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.